بێگومان ئەگەر بمانەوێت دەربارەی هاوینەهەواری سەرچنار قسە بکەین، دەبێت بگەڕێینەوە بۆ سەرەتاکانی دروستبوونی شاری سلێمانی لە ساڵانی 1783 بۆ 1784 لەلایەن ئیبراهیم پاشای بابانەوە. وەک سەرچاوە مێژوویەکانیش پێمان دەڵێن، یەکێک لەو هۆکارانەی کە وایان لە ئیبراهیم پاشای بابان کردووە ئەم شوێنەی ئێستای شار هەڵبژێرێ بۆ دروستکردنی شار، هۆکاری تۆبۆگرافی بووە بەڕاستی. بە واتای لەو ساتەدا مەڵکەندی وەک سێنتەری شار بوونی هەبووە، لە دەوروبەری شاریش چەندین سەرچاوە و کانی و مێرگ و سەوزایی هەبووە، هەڵبەت ناودارترینیان لەو کاتەدا کانیاسکان و سەرچنار بووە. دەربارەی سەرچنار هەر لەگەڵ دروستبوونی شاردا شوێنی پشوودان و کات بەسەربردنی ئەهلی شار و پیاوماقوڵان بووە. بە تایبەتی ئەو ڕۆژگارە کە با بڵێین سەردەمی میرنشینی بابان کە ئەو میرنشینە زۆربەی دەسەڵاتدارانی بەڕاستی وەک نالی ئەڵێ ئەهلی دانش بوون، ئەهلی ئەدەب و زانست و سەیران و گەشت و گوزار بوون. بەڵگەی ڕاستی ئەم بۆچوونەشمان بێگومان ئەو ئاماژە جوان و گرنگی پێدانەی حەزرەتی نالییە بە ناو و بە ئاوی سەرچنار. ئەویش لە چامە بەناوبانگەکەی قوربانی تۆزی ڕێگەتم کە پاش ئەوەی نالی لە ساڵی 1830 دەچێت بۆ حەج، دواتر بەهۆی داگیر و خاپورکردنی شار لەلایەن لەشکری عوسمانییەوە نالی نەگەڕاوەتەوە سلێمانی و لە ئاوارەییدا ماوەتەوە و دوای چەند ساڵێک لە ساڵی 1844 واتە ئەگەر لێرە هەڵوێستەیە بکەین ساڵی 1844 دروست 50 ساڵ دوای دروستبوونی شار یعنی شار تەمەنی 50 ساڵ وە کەنالی لەو چامەیەدا زۆر بە دیاری زۆر بە ئاشکرا باس لە سەرچنار ئەکا کەواتە سەرچنار وەکو سەرەتا ئاماژەمان پێدا مێژووی سەرچنار یەکسانە بە مێژووی شار بە مێژووی سلێمانی نالی لە بەشێکی بەرچاوی چامەکەیدا بۆ سالمی ناردووە دەڵێ هەڵبەت لای زۆربەمان ئاشکرایە کە نالی بادی سەبا ڕادەسپێرێ، واتە بای بەیان یان بای شەماڵ ڕادەسپێرێ، قوربانی تۆزی ڕێگەت مەی بادی خۆش مرور، کە ئەو بێت وەکو پەیکێک، وەکو بەریدێک هەواڵی نالی بێنێ بۆ یار و دیار و هەواڵی ئەمان بەرێتەوە. هەر لەو شوێنەدا کە ئاماژەمان پێدا نالی ئەڵێ ئەمما مەوەستە تا دەگەییە عەینی سەر چنار ئاوێکە پڕ لە نار و چنار و گوڵ و چنوور چەشمێکە میسلی خۆر کە لەسەر جێ بە ڕۆشنی فەورانی نووری سافە لەسەر بەردی وەک بلوور یا عەکسی ئاسمانە لە ئاوێنەدا کەوا ئەستێرەکانی ڕابکشێن وەک شەهابی نوور یا چەشمەساری خاتری پڕ فەیزی عاریفە یەنبووعی نوورە دابڕژێنێ لە کێوی توور. بەم جامە وەستە تا دەگەیە عەینی سەر چنار ئاوێکە پڕ لە نار و چنار و گوڵ و چنوور ئەنجامە وەستە تا دەگەیە عەینی سەر چنار ئاوێکە پڕ لە نار و چنار و گوڵ و چنوور چەشمێکە میسلی خۆر کە لەسەر جێ بە ڕۆشنی فەوەرانی نووری سافە لەسەر بەردی وەک بلوور یا عەکسی ئاسمانە لە ئاوێنەدا کەوا ئەستێرەکانی ڕابکشێن وەک شەهابی نوور یا عەکسی ئاسمانە لە ئاوێنەدا کەوا ئەستێرەکانی ڕابکشێن وەک شەهابی نوور. هەڵبەت. هەڵبەت لێرەدا ئێمە ڕەنگە دەرفەتی ئەومان نەبێ ئاماژە بە ڕاڤەی شیعرەکە بەین، ئەوە نووسەر و زانای پایە بڵند مامۆستا مەلا عەبدولکەریمی مودەڕیس و کوڕەکانی مەحمەدی مەلا عەبدولکەریم هەڵبەت لە دیوانی نالیە زۆر بە جوانی و بە وێنە شاراوەکانی پشتی ئەو دێڕانەیان ئاشکرا کردووە کە سەرچنار لای نالی چەند چ مەکانەتێکی هەیە. هەڵبەت لە وڵامی چامەکەی نالیدا ئاشکرایە کە سالم جوابی چامەکایەتەوە، سالمیش بە هەمان شێوە لە بەشێک لە چامەکەیدا دەگەڕێتەوە سەر چنار و بە نالی دەڵێ، سووتا دڵم بە حاڵەتی جۆباری سەر چنار، لێڵاوە چەشمەساری وەکو چاوی بێبەسەر. ئەو دەشتە جای یاری یارانی حوجرە بوو، یەکسەر مەقامی ڕۆمییە هەر وەکو تەهی سەقەر. بێگومان زۆرن ئەو شاعیر و نووسەرانەی لە دووتوێی بەرهەمەکانیاندا ئاماژەیان بە ناو یان بە گرنگی سەرچنار داوە وەکو بەشێکی دانەبڕاو لە شار یان لە سلێمانی. یەکێکی تر لەو مامۆستایانە مامۆستای نەمر پیرەمێردە لە شیعری لەو دەمەی ڕۆژ دەگاتە ئێوارە کە لای زۆربەمان ئەو گۆرانیە ئاشنایە و لەلایەن چەندین هونەرمەندەوە وتراوە. پیرەمێرد لە بەشێکدا وەکو گوێمان لێبووە دەڵێ، زەمزەمەی بولبولی ئێوارانی، نەرمەبارانی ژێر دەوارانی، لە نەشئەی بەزمی سەر چنارانی، وشکە سۆفی دەخاتە گۆرانی. شیعرێکی تر کە پێم وایە تەخمیسی شیعرێکی مامۆستا ئەخۆلە کە دەڵێ، نامەوێ بۆ چیمە ئاهەنگ بەزم و ڕەزمی سەر چنار، چی لە مەی کەم، چی لە نەی کەم، یا لە نەغمەی عود و تار. زۆرن ئەو ئاماژانەی کە بە سەر چنار دراون لە ئەدەبی کوردیا، بەڵام ڕەنگە بۆ ئێمە لە ئێستادا ئەمە ئەم مشتە نمونەی خەروارێک بێت. هەوڵەدەم زۆر بە خێرایی یەک دوو نمونەش لە هونەری گۆرانی کوردی کە بەڕاستی لە حەفتاکانی سەدەی ڕابردووە تەنانەت لە هەشتاکان باو بوون. یەکێک لەو گۆرانیانە بەڕاستی لە حەفتاکان و تا هەشتاکانیش گۆرانیەکی هونەرمەندی کۆچکردووی کەرکوک سەلاح داودە بوو کە ئەیوت ئەرێ خۆشە سلێمانی گیانە قەسر و دوکانی ئەوە لەگەڵ سەرچنار گیانە عەسر و بەیانی یانی سەرچنار وەکو شوێنێک کە ئەو ئاماژەی پێدا لە عەسرا شوێنی حەوانەوەی شار بووە و هەروەها پێم وایە گەنجێکی کەش بە ناوی ئاوات چالاک گۆرانیەکی هەبوو سەر چنار وێنەی باخی لوبنانی ئەوەندەیم بیرە بارحاڵ وەکو وتم سەرچنار وەکو لەگە سلێمانی وەکو دوو دیوی دراویەکن کە باز لە سەرچنارەکەین بەڕاستی ناکرێ باز لە شار نەکەین و کە باز لە سلێمانیەکەین ناکرێ باز لە سەرچنار نەکەین. نەوە لە.